سلاوتان لێبێ بەرنامەم جارێ مایکی ژیان تایبەتە بە قسەکردن لەسەرەوەی کە دوو ساڵتەیە پەڕێ بەسەر کۆچی دوایی بەڕێز نەوشیروان مستەفایە کە هیچێکە لە سەرکردە گەورەکانی کورد بۆی ئەمەوێ ڕای هاوڵاتیان بزانم لەسەر ئەو سەرکردەیە و بزانم هاوڵاتیان چی ئەڵێن لەسەری سلاو لێبێ سلاو بەڕێزم سپاس بۆ جەنابت دوو ساڵتەیە پەڕێ بەسەر کۆچی دوایی نەوشیروان مستەفایە وەکو هاوڵاتیەک ئەمەوێ قسەی خۆتم پێ بڵێ لەسەر نەوشیروان مستەفا تۆ چۆن هێبینی کەسایەتێکی چۆن بوو وەڵاهی سڵاوتان لێبێ و سپاسانەکەم بەڕێز کە نەوشیروان کاریزمایەکی زۆر جوان بوو وێنایەکی زۆر جوان بوو لە کوردستانی عێراقا و لە دەرەوەش ناوبانگێکی گەورەی هەبوو یعنی بەڕاستی بەنەمانی فەراغێکی گەورە دروستە بێ هەم بەنەمانی کاک نەوشیروان هەم بەنەمامی بەڕێز مام جەلال بەنەمانی هەر بەڕێزێک لەو سەرگردە گەورانە بەڕاستی فەراغێک دروستە بێت ئەمەش نیشانەیە بۆ ئەوەی کە یعنی ئینسانی عاقڵ و تێگەیشت و موسڵمان بەرەو وەحدەت و یەکگرتن بڕوات بەرەو ئەوە بڕواکە قەدر و ڕێزی ئەو گەورانە بزانێ هەموو شتەکان بە دانیشتن و بە گفتوگۆ هەل بکات بەڕاستی فەراغێکی زۆری دروست کرد ئێمە هەموو ئەزانین کە دوای نەمانی کاک نەوشیروان ئەو حیزبە بەڕێزەی کە ئەو هەیبوو یعنی ئەو کەس نەیتوانی بەتەواوی ئەو جێگەیە بگرێتەوە ئەمە نیشانە نییە بۆ ئەوەی خوانەخواستە کەس نییە لە هەر حیزبێکە لەو حیزبە بەڕێزانە یعنی لەو وەختەش کە لە ناو پێشتر لە ناو یەکێتی نیشتیمانیە بووە کاک نەوشیروان دەوری باڵای هەبووە لە ئیسلاح و چاگەکردنە بەڵام هەر ئینسان نابێ مەیوز بێ بەوەی کە سەرکردەیەکی لەدەستدا گرنگ نییە ئەم سەرکردە کەسێکە بەڵام گرنگ ئەوەیە کورد کاریزمایەک بدۆزێتەوە حەقیقەتێ بدۆزێتەوە و سەرکردەکانیش ئەم سەرکردە بەڕێزانە کە بە نیشانەی بەخۆدا چوونەوە ئەنی ساڵێکی قرز بوو بۆ هەموو کورد لەو ساڵەیە بەڕێز مام جەلال مرد لەو ساڵەیە ڕیفراندۆمەکە بە خراپ بەسەر میلەتی کورد داشکایەوە یعنی ساڵی 2017 ساڵێکی ناخۆش و نەهامەتی بوو بۆ هەموو کورد و لایەنەکەم جەناب دووکو هاوڵاتیەکەواتە پێ دوایە کە نەوشا مستەفا کاریزمایەکە و هەموو سەرکردەکانی کورد کاریزمان و لەدەستدانیان خەسارەتێکی گەورەیە بەڵێ بەتەشیت لەدەستدانیان کارێکی خراپە چکە بەڕاستیمانە ئیشیان زۆر کردووە و ئەمانە لە ئاخرا بووبووە خەبیرێک و کردەوەی جوانەکانیان بەڕاستی حەق ئیسیفادەی لێ بکرێت و ببێتە ئەوەی کە یعنی چی در تەفرەخە و جیابوونەوە ڕوونەدا لەنا ئەو حیزبانیانی پێویست ناکات لە ناو مەسەلەن وەکو بەڕێستان جەنابتان گۆڕان کۆمەڵێکی کە دروست بێت ئەگەر ئەم ئیشە ڕاستە و ئەساسێکی ڕاستی هەیە فەرموو لەگەڵ یابڕۆ ئەم ئیشە ڕاستە و چاکە فەرموو ئەو ئیتیفاقیانی کە هەبووە کۆن لەگەڵ لایەنەکانی کە زیندووی بکەرەوە فەرموو بەرەو یەکبوونێکی گەورەتر بڕۆ بەڕەحمت بێ نەوشیروان مستەفا کەسایەتێکی هەموو کە دەزانێت کەسایەتێک بوو کەویست وڵاتەکەمان بەرەو پێشەوە بەرێ سیستەمێکی جوان بەم وڵاتە دانێ گەندەڵی نەهێڵێ ئەم شتانە نەهێڵێ بەڵام ئەوە بوو ئەم کەسایەتیانە بۆ ئەم میلەتانە ئێمە دەست نابێت لەبەرەوەی ناتوانن پێشکەوتن ئەبێت لە میلەتەوە میلەت هوشیار بێتەوە بەڵام ئەوەی کاک نەوشیروان ویست بە ڕەحمەت بێ بۆ ئەم میلەتە نەیە بوو لەبەرەوەی ئەمە میلەتێکی دواکەوتوین تێناگەین ئێتر کە تۆ تێنەگەشتی هەتا چەند کەسایەتی تریکە ئەو وەکو ئەو بێ ئەم میلەتە بوەری ناگرێت تێناگا ئێتر کە تۆ تێنەگەیشت مەگەر ئەو هەر بۆ خۆی لە مێشکی خۆیان بیڵێتەوە پێ دوایە کە نەوشیروان مستەفا ئەو هەموو هەوڵەی کە هەوڵەکانی بێ ئەنجام بوو یاخود خەڵک لێی تێنەگەیشت لە پەیام و ڕێبازەکەی خەڵک لێی تێناگە خەڵک ئێمە تێناگەین یانی ئێستا ئەگەر خەڵکێک ئەگەر میلەتێکی پێشکەوتوو بێ
سیستمی که پیشکوتوش دروز بود، ولایتی که پیشکوتو دروز بود. بعضیم از خالق همون که دمیه که تو ام حکمت وای و خرابه، یا خوب حکمت ام خالق عالی نبجارد و کارت به بدلیش داد بیه. تو که یکی خالق جریه به بدلد بیه. اگر خرابیش بیه معنای تو خطای خودت، خطای آوانیه. ولی من کاغذ نوشیدن خواهید بود من هر او رنجی به خسارت شو بام میل داد. سروشی کاملی رشدرم بو لناو خالقیا کسی که خوشویز بو جگر لوی لناو هوالا کنی خویا من لنزیک و نمناسی و بلان بوی کردارو روشت جوانکی و ناسی ما باسی شهامت و باسی دلگوری او کسیان کردو زور پی معجیب بو بنامانی او چه گران کاری اگر ساحی سیاسی او که هولاتی که آسایی که رداو کن ببینی بنامانی او چه گران کاری اگر رویاو بنامانی نوشیروان مصطفى هر پارج نوانی خوی بونمونا رفراندوم کرا اگر اول حضور ابواد لونیام رفراندوم نه کرا او رجل مجهول سیاسی کانی کرد بدیت و دبینین روانشاد کرد نوشیروان مصطفی چه بوله سیاسانی که همیشه جایی دستی دیار با و اتوانم بلم سیاسی چی دست پاک و دوین پاک و سیاسی چی وجدان زندو با و همیشه کاری کرد و با برجواندی کاملگا و امن اجتماعنا ام كردستانا و همیشه بو به باج و به تصحیح به تایبتی لا دوای اویکا لا سرتای دروز بونی بزوتنوی گوران و بزوتنوی گورانی دروز کدو بزوتنوی گورانی راگان همو من گواهی داری اوین که نوشیروان مصطفى اویکا توانی بیتی لبرجواندی خلق دا برای من هیچ قصوری و تقصیری نکردوا لبارا سیاسی که خویدا نگهر من همو هاولات زربی هاولاتیان و میجو گواهی داری او پیاوه یکا او پیاوه چند بگوری جیا و چند بگوری مرد بدل لکسایتی نوشیروان مصطفى اگر بیتو آورگ لنوسی نکانی که نوشیروان مصطفى بدینوا بونمونا لکناری دانو و بخری نو زنگ یعن لو پنجکان یک تری دشکینن کومل اک بابتی تر دبینین او پیاوه چند با آگا چند با وریای و قصه لسر که میجوی کن و میجوی کاملگی کردی کردو و میجوی سیاست بدالانی کردو و زایدن چون باسی ادیبان و ادب دوستانی کردی کردو بداخوه لدوی نبونی نوشیروان مصطفى اتوانم بلیم بطایبتی بزوتنوی گوران و اوانی که لناو بزوتنوی گوران دابون راستا به همان ریتم و به همان ریگ و ریچکا کاریان کردوا و اتوانم بلیم تراده چی باش زور کم ترخم بون بلان بر او پیرو بیرو راو پیرو پروگرامانی که کاغنوشیروان مصطفى لبرنامه که پیشتر دایرشت بو من هیوادارم بزوتنوی گوران به تایبت لیرو داوا کردیم سیاسی کنی بزوتنوی گوران دا هیا اگر تا ایستا هر حالی که سیاسیان کرده به بتوانن او حالا سیاسی دوباره نکنه و یا خود به خود داشونه و با او حالا سیاسی بکن با وی ریچکه و برنامه و پیره و پروگرامی روانشاد که نوشیروان مصطفى جیب جیب کن و بتوانن وکو خوی کاری تی بکن لیرو روحی که نوشیروان شاد و آسوده و سبوریش بود لکانی همولاک سپاس بایی باش سپاس با توش دست خوش براستی پرسیار خیلی شونی خواهیتی من هلی رو درود و سلاو رس بگوری او پیاو شور جره هم شویل همو شوی خوشتو بیو کلواتنیش تیشوان هی من پیمو ایو پیاو لخبات رزگاری گلی کرده پتوی نتوی براستی چند لپریشی بخوی تو مار کردوها
به درجه 80 لبری گلابوا، کابراتی شورجر و خواجر بوا، بر رغم او کابراتی روزنامه نوسی جوا، نوسینی بوا چه ناشتیه بوا، هل قطابیان و ام کابرا خریدی خبرات و تیکوشان بوا، هل در او کقطابی بوا، هتا کو گانویی اوی به تجربی سکتیری شیتی ول کنگر کانا دائما صوتی دو یا کم نبی دوم بول کنگر کانا شیتیا، لوا آخرش ایتر و کو ری خوی او استان دوستون جان دوست کدوم نیست دوستون گران لپش بنایی چاپ منی کتی و شیوا و گشت و مرحله بیا بزودی و کوری شخصی خوی بو لونه او او بو آن ساعت او بزودی پیا باش بو بی ملان پی مو اما اون تو این خسارت سر خودی او پیا و جوای مرب کی ملان پیا او جیا لبریگ لجیا و لبریگ لیشا ملاوی لگل کرد من رونا تو آنام لسر خودی او پیا و خسارت کم زور شد زوره لسری براسی سپاس با تو ممنون با او شجوانه کاند بلا منم یک پرسیاری تری لیب کم نمانی نوشیروان مصطفی چکلینی که درست کرد لناو ساحی سیاسی کردوسانه پیت خوش بی و پیت نخوش بی شر دیه من خوام بابن پیت خوش بی و پیت نخوش بی پیت درجه تمنی لشاخو لخباتو لتیکوشانه بی لابوت توشی شیوی برزو نزمی جبه وایه اما نوارد الحیاتی سیاسی همو تا جگه بلان پتیو نتوی جگی لوانه خالی بی جگی دیار بی کلینی چهر درست کردو پتیو نتوی او تاریخ و امان پیرلی واقعی جانی او پیو امان پیرلی خباتی او امان پیرلی نرسینکانی او امان پیرلی نه توانی براسی اما نظر بی بینی بسیدیا والا پیاجی سیاسی بود، پیاجی عسکری بود، پیاجی دین پاک و دست پاک و با اخلاق بود. همون جیانی خوی و جنی لسر مسئله کرد. تیغی آوا خدمت زوری به ملتی کرد کردوها تیغی خوی جنکی کرکان جی اصا دین پاک و دست پاک و شور جر بود لشب شست و خلیجی کدهاتی شور شو پیاجی قارمان بود، پیاجی پاک بود باشه، بنامانی او لساحی سیاسی کردوسانه چکاریگریشی هبو کاریشی زود زود گویه او برنامه‌ای که داشتی وان زود زودیش یعنی او برنامه‌ای که او هیو کوسته ای چند جبر جای نکردو او تیغی برنامه چاکشی ها بود تیغی چه خوش بود سپاس بود با کسی دوای نوشیدن مصطفی زور دلگرم بودن براسی نوشیدن مصطفی یه ولو سرکردن کلا سدی بیستویه کابو براسی سرکرده ای که براسی کاریگر بود بلام با کوچی دوای او براسی وضع که تکشو انجا سرکرده کی زور باشیش بو باشه لروی چی او باش بو اتوانی باسه چی هم بکی لروی چشته که وانو شروع مصطفی باش بو لروی اوی که خلقی وعی کرد خلقی وعی کرد بوی که چنها شد هیل ملاتا اکره به نهینی اما نیزانی براسی لمشتانه خلقی وریا کرده و خلقی وریا کرده و هجداری ده خلق کامل اکشت هی خلق آگاه لینه و خلقی با آگاه هنه بلا خلقی با آگاه هنه یعنی وعیه کیا با خلق ما بس من هشاریه که وعی پیا ایتر خلقیش با او چای کرایه یعنی پیش جابونوین و شروع مصطفى اگر بیت سر و باس اتوی باسی او که یعنی لو کاتو وعیه با خلق یا خود لکاتی درزبونی بزوتنوی گوران او وعی دست بکر نوشو مصطفى تیان تو اینیان لو تیاب بگن لو کسایتی تیاب بگن و سود لو او وعیانه ورگرن که بله خلق لپیش و سودی زور زور بینی بله مگر نوشیم مصطفی هیچی چیشی نکرد به با امولاتا بله اینی که ما وعی کیا باتیا که باسی نوشیدن مصطفی لگلا کید باشه ویک باسی که باشه چن با نوسر و روناق بیرو میجونوس و ماموسای زنکو باشه چن با سیاسی و فرمانده عسکری و به همو جور کان باسی کن نوشیدن مصطفی سرکرده یک بو که با برای هندیگلا لوکسانی که چاپی کتمن لگلا کرد که دوباره بونوی نیو سرکرده که اما
وەکو کورد قەدریمان نەزانی ئەمە ڕای هەموو ئەو هاوڵاتیانە بوو کە ئێمە دوانمان بەرنامەم جارێ مایکی ژیان بە کۆتا گەیشت تاکو بەرنامەیەکی دیکە شاد و بەختەوەر بن.